بسم اللە الرحمن الرحیم. وأنكحوا الأيامى منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله واللە واسع علیم. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین الصلاة والسلام علی حبیبنا محمد وعلی آله وصحبه اجمعین. ئەچینەوە سەر شەرتەکانی عەقدی نیکاح. شەرتی یەکەممان باس کرد. شەرتی دووەم رضا المرأة إن كان ثيبا بالغا وإن كانت بكرا بالغا. ڕازی بوونی ژنەکە ئەگەر بێت و بێوەژن بێ و باڵغیش بوو بێ یاخود کچ بێ و باڵغیش بوو بێ. کەواتە ئەگەر باڵغ نەبوو بێ، باوکەکەی بۆی هەیە بیدا بەشوو، ئەوە پێوترێ وەلی مجبیر. ئافرەتێک هێشتا باڵغ نەبووە، عەقدی مارەکردنەکەی باوکەکەی بۆی هەیە، پێویست ناکا پرسیش بە ئافرەتەکە بکە. بەڵام ئەگەر بێت و باڵغ بوو بێ، ئەبێ پرسی پێ بکە، ئەبێ پرسی پێ بکە. لە شەرعی ئێمە ئافرەتێک باڵغ نەبوو بێ دروستە مارە بکرێ، بەڵام بۆ گواستنەوەی کردنی بە ژن ئیلا بێ باڵغ بوو بێ، توانایی مناڵبوونی هەبێ، جا بگوازرێتەوە. ئەمە حقەتە لە شەریعە. لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه و عائشە خاتوونی هێنا مارەی کرد، 7 ساڵ و نیو بۆ 8 ساڵ بوو، بەڵام تا نەبوو بە 9 بۆ 10 ساڵ نەیگواستەوە کە توانای ئیتر هەڵگرتنی حەملی هەبوو، بوویە خاوەنی ڕەحم. جا بۆیە لێرە ئەم کە باسی شێکە ئیمامی غەزالی ڕای ڕاجح باسەکە و مەذهەبی ئیمام شافعیە کە فەرمێ ئەبێ باڵغ بوو بێ ئەنجا پرسی پێ ئەکرێ. و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ ڕەزامەندیەکەشی سکوتها، فەرمێ رضاها سکوتها، ڕەزامەندی لەسەر زەواجەکە بێدەنگیە. کە لێ پرسی کچم فڵانەکە زاتۆت داوات کوڕێکی وا وا وایە، بە چاوڕوونی پێ بەی، ئایا شووی پێکەیە گەر کچەکە بێدەنگ بوو؟ بەڵێ. تەوان بێ شووی پێنەکە یەکسەر ڵێ ئافرەت بۆیان کراوەیە، یەکسەر ڵێ نایکەم، یەکسەر هاوارەکەم نایکەم، شووی پێ ناکەم. بەڵام ئەگەر بێدەنگ بێ ئەوە یانی ڕازیە شووی پێ بکە، ئەوە ئیزنەکەیە. پاشان دەفەرموێ وحضور شاهدین ظاهری العدالە، بە ئامادەبوونی دوو شاهد کە دینداری و ئەخلاق و دادگەریان دەرکەوتبێ لە ناو کۆمەڵگا، نەک دوان بێنی فاسق و فاجر. ئیمامی شافعی شاهیدی تەنانەت لە کەسێ وەرنەگرتووە بۆ زەواج کە ڕیشی تاشی بێ، فەرموویەتی شاهیدێکی عەدل نییە، فیسقی تیایە، چونکە ڕیش هێشتنەوەی فەرضە، تاشینی فیسقە. وەکو مەلا فاسیقەکان کە ئەیتاشن، ئەوان نەک بۆ ناکرێن کە تۆ بیان بەی بۆ مارەکردنی ژن وەمانە، بەڵکو لای ئیمامی شافعی، ئەمە قسەی من نییە، لای ئیمامی شافعی ئەسڵەن ئەمانە بۆ شاهیدیش ناشێن، خەوارمی مڕوئەیە لەلای. جا بۆیە بەڕاستی بێ دوو شاهیدی عادل لەوێ بن. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی هەر نیکاحێ وەلی ئەمر و دوو شاهیدی عەدلی تیانە بێ بەتاڵە. مەرجی چوارەم بریتیە لە ئیجاب و قبولی متصل بلفظ الإنكاح أو التزويج أو معناهما الخاص بكل لسان. فەرمێ مەرجی چوارەمی عەقد بریتیە لەوەی کە وەڵام بدەنەوە هەردوولا، یاخود ئەوەی کە داخوازیەکەی لێکراوە وەڵام باتەوە بڵێەوە من ڕەزامەندیم دەربڕی لەسەر شووکردنی کچەکەم بە تۆ، زەواجی کچەکەم لەگەڵ تۆ، بەخشینی کچەکەم بە تۆ، بە هەر زمانێک بێ، بە هەر شێوەیە بێ، بەڵام ئەوە بگەیەنێ کە ئەوە کردمە هاوسەری تۆ. ئیتر تۆ هەر کەسێک بی ئەتوانی بەم چوار مەرجە ژن بە شوو بەی، لە دوای ئەم چوار مەرجە تەواوە بێتە ژنی. پێویست بە مەلاش ناکا ئەسڵەن. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ مارەکردنی ژن قەت نەڕۆشتووە. ئەمڕۆ هەندێک مەلا ئەمەیان داناوە بۆی بۆ زەواجێ 10 وەرەقە و 15 وەرەقە، ئەگەری دەوڵەمەند بێ و هی فەقیر بێ وەرەقەیەک و. بەڕاستی ئەمە چییە؟ ئەم کەسابەتە، مارکێتە، ئەمە چییە؟ مناڵ ناوەنێم 100 دۆلار، ژن ماراکەم 200 دۆلار، تەعزیەکەم 300 دۆلار، سەرقەبرانەکەم 100 دۆلار. ماولوە خوێنمەوە 200 دۆلار نازە ئەمە مارکێتە ئەمە چییە ئەمە کێ وای کردووە یانی ئەم دین فرۆشتنە چییە هەریەکە یەکێ دین بە ئاشکرا هەڕاجەکە یەکێ لای سوڵتانەکانی فرۆشێکێ بە خەڵکە عەوامەکەی فرۆشێ ئەمە چییە هەندێ دێ بە خەڵکە سادەکە دینە فرۆشێ بەم پێنج شێوەیە ئێستا باسمان کرد و شێوەی تریش زۆر بووە خەتمە فرۆشتن و نوشتە فرۆشتن و دوعا فرۆشتن و نازانم چی زۆر زۆرە ڕقیە فرۆشتن و کورە قورئان فرۆشتن لە وڵاتان و هەمووی زۆر بووە ئەمە بە پێش نوێژی فرۆشتن و کرێ بە کرێ پێش نوێژی کردن کە باسمان کردووە لای زۆربەی ئیمامەکان نوێژ لە پشتی کەسێکەوە دروست نییە کە بە کرێ نوێژەکە و هەندێکیش بە سوڵتانەکان بە گۆڕینی حەق بە بەتاڵ و بەتاڵ بە حەق و تەلبیس و تەئویل دینەکە ئەفرۆشن ئەمە چی؟ جا بۆیە بەڕاستی ئەم چوار مەرجە بۆ نمونە کەسێکی ئاساییت کوڕەکەت ژنێنێ خۆت باوکی کوڕەکەی برای کوڕەکەی لەگەڵ یە ڕۆم و خۆم مارەیەکەم چییە؟ ئادەی وەرە وەلی ئەمر کێ ئەمەتە باشە ئادەی شاهیدەکان ئەمەتان ئەمە کچەکە ئەوەت ئەمە سیغەی عەقدەکە فڵانی کوڕی فڵان هاتووەتە داوای کچی تۆ پێی ببەخشی لەسەر شەریعەتی ئیسلام و سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم بە مارەی ئەمەندە و ئەمەندە بە ئامادەبوونی ئەو شاهیدە و ئەو شاهیدە ڕازیت ئەویش جواب ئەداتەوە بەڵێ ڕازیم کچەکەم ببەخشمە فڵان کوڕی فڵان لەسەر شەریعەتی ئیسلام و سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم بە مارەی ئەوەنە و بە شاهیدی ئەو پیاوە ئەو پیاوە پیرۆزە تەواو عەقدی نیکاح تخوا عەقدی نیکاح چییە وازان چییە ئەمڕۆ مەلاکان بۆی شتەکە قورس کەن لای خەڵک بۆی کەس جورئەت نەبات دەستی بۆ بەرێ ژن مارەکە هاتوون چیەکەن ئەوە بڵێ ئیمان بەوە ئەوە بڵێ ئیمان بۆ ئەوە لە مەزهەبی ئەوە ئەوە خۆم تەقلیدی ئەوە کرد ئەوە پێچە بە دەورەیەکی زۆر تا ئەم کچە داماوە ئەم کوڕە داماوە خلێنەوە لەو بینایە گێژ یەکەن لەگەڵ باوک و دایکی لە ئاخیرەوە 100 دۆلارمان بەرێ هیلاک بووین ئەویشە ئێمە زۆر قورسە ئێمە نەبێ کەس نایکە گۆرە وەڵا درۆکەی دەجال ئە چییە؟ ئەم بۆ پارە پیا کردن جا بۆیە بەڕاستی ئەوە ئەرکانەکانی نیکاح ئەوە ڕوکنانە هەبێت نیکاحەکە دروستە هیچ کێشەی تیان پێغەمبەری خوا صلی الله کچ و کوڕی لە یەک مارە کردووە زۆر بە سادەی و ساکاری ئەو مارەیەی بۆ بکە بۆ نمونە خۆی بە عەلی وتوتی درعەکەتم بەرێ کە مارەی فاتیمە بێ ئەو فاتیمەم پێ ئەیت و فڵان و فڵانی شایدن و خۆشی وەلی ئەمرەکەی ئەوەش مارەیەکەوەش فاتیمە خۆی ئەوەش ئیستیجابە و بڕۆ بوێ ژن خۆ کچی تۆ لەی پێغەمبەر صلی الله علیه و سلم زیاتر نییە بە مەجلیسێکی ئاوا بە شوویدا پێویستی بەو حەنحەنە و تەنتەنەی مەلاکان ناکرد بۆی 100 دۆلارەکە بخۆن. پاشان فەرمێ وآدابه تقديم الخطبة مع الولي وأن لا تكون في حال سبق غيره بالخطبة إذ نهي عن الخطبة على الخطبة على الخطبة عن الخطبة على الخطبة فەرمێ یەکێ لە ئادابەکان بریتە لەوەی داخوازیەکە لە کەسوکاری بێ. خوای گەورە فەرمێ چی فانکحوهن بإذن أهلهن ئافرەتی مسلمان خوای گەورە بە خاوەن ساحێبی دانێ بۆ ئەڵێ پیاوان بڕۆن لە ساحێبی داواکەن بەس ئافرەتی کافر ساحێبی نییە بڕۆ لە خۆی داواکە فانکحوهن بإذن أنفسهن بۆیە کە خۆی ڕازی بوو کەس بۆی نییە قسە بکە نەخێروانە ئەبێ خاوەنی بەشوی بە. بۆیە هەر ئافرەتێکتان دی ئاوا گوڵێکیان بۆ برد و وتیان زەواجەکەی لەگەڵمان ڕەسمیان گرت و دایان نا لەسەر جادە ئەمە بێ ساحێبە ئەمە بێ ساحێبە و هەڕاج کراوە تاو ئەگەر ئافرەتێکیش پیاوێک ویستی نزیک بێتەوە لێتی بەتەمان بێمە داخوازی تۆانەوتی کەسوکارمێ ئەو قسان لەگەڵ من مەکە بڕۆ لە کەسوکارم داوا بکە ئەوە بە عیزەتە ئەوە بە دینە ئەوە بە ئەخلاقە ئەوە بێ ساحێب نییە کەس ناتوانێت دەستی بۆ بەرێ لە خۆی هەڵی گرێتەوە لەسەر جادە نەکەوتووە هەندێک کەس لەسەر جادە کەوتووە بڕۆ هەڵی گرەرەوە نا ئافرەتی بە شەرەف و بە ئەخلاق و بە دین ساحێبی هەیە لە ساحێبی داوا کرێ پاشانە فەرمێ بە لەفزی ئینکاح و تەزویج بێ سوننەتە وە ئەفەرمێ وریابن نەچنە داوای ئافرەتێک کە پێش ئێوە داوا کرابێ هێشتا جوابی ئەوان نەدرابێتەوە چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم نەهی کردووە لەوەی بچیتە داوای ئافرەتێک کە پێش تۆ کەسێ داوای کردو هێشتا جوابی وەرنەگرتووە داخوازی بەسەر داخوازیا ناکرێ ئەبێ داخوازی یەکەم ببڕێنرێتەوە ئیزن بدرێت جا خود ئەنجا تۆ بڕۆی داوای بکەی. بۆ نمونە ئافرەتێک گەنجێک داوای کردووە هێشتا جوابیان ناوەتەوە تۆ ڕووی داوایەکەی ترەم ئافرەتە وەختە بۆ نمونە هەندێک تایبەتمەندی لە تۆیا بینێ لەوەی کە پەشیمانە بێتەوە بۆیە تۆ ئەبیتە هۆیەوەی کە زەوجێک ئافرەتێک مەحروم بکەی لە ئەو کوڕە ئەوە گوناحبارێک بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم نەهی کردووە بە لە فرۆشتن بەسەر فرۆشتنا و داخوازیش بەسەر داخوازیە. پاشان دەفەرمێ والخطبة قبل النكاح ومزج التحميد بالإجاب والقبول. فەرمێ وە خطبەیەک بەی پێش مارەکردنیان یعنی کورتە وتارێک بدەی فەزڵی زەواج باس کەی چۆنێتی زەواجی مسلمان بە کورتی بە چەند خاڵێ باس بکەیت و دواتر بیانگەیەنی بە یەکتر. پاشان ئەفەرمێ تێکەڵی بکەی بە قبول و ئیجاب واتە داخوازیەکە و ڕازی بوونەکە تێکەڵی ئەوانیکی پاشان فەرمێ ويستحب النظر إلى المخطوبة قبل النكاح فإنه أحرى أن يؤدم بينهما. ئەفەرمێ وسنة پیاوان ئەو ئافرەتە ببینن کە ئەیخوازن. موغیرەی کوڕی شوعبە پێغەمبەر صلی اللە علیە وسلم چوار جارەی نێرێتەوە بۆ سەیری ئافرەتێکی ئەنساری کە ئەوێ بیخوازێ ڕڵی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئافرەتە بخوازم بەفرم بڕۆ تەماشای کە چاوی ئەنسارەکان شتێکی تیا تۆزێ چاویان بچکۆلە بوو جارێکی تریش دەفەرمێ بڕۆ تەماشا کە جوان چوار جار ئەفەرمێ بۆ؟ ئەفەرمێ هەتاوەکو دڵە بیگرێ و ئەفەرمێ ئەو نە تەماشاکردنی یەکتریە پیاوەکەش بۆی هەیە کچەکە و کچەکەش بۆی هەیە بیبینێ بۆ زەواج هەردوولا بۆیانێ یەکتری بین بۆ زەواج جا بۆیە کە یەکتریان بینی بۆ زەواجەوە وا ئەکا دڵی یەکتر لەسەر یەکتر سوور بێ و یەکتر دڵیان یەکتری بگرێ کە دڵیشان یەکتری گرت أدوم بينهما ژیانیان باشترە بێ و بەردەوامی زیاترە بێ لە بینیان. پاشان ئەفەرمێ إحضار جميع أهل الصلاح في العقد زيادة على الشاهدين الذين هما ركنان للصحة. فەرمێوە هەوڵ بدەی کۆمەڵێک لە خزمانی ئەملا و خزمانی ئەولا پیاوانێکی بەڕێز و دیندار و بە ئەخلاق هیوا هەیە بەدڕەوشترین پیاو بانگ کا بۆ مەجلیسەکە نا ئەوانەی خاوەنی دین و ئەخلاق و ڕێز و شکۆن ئەوانە بانگ کەی بۆ مەجلیسی ئەو ژن هێنان و شووکردنە وە جگە لە شاهیدەکان ئەوانی شاهید بن بیبین بابەتەکە وە سونەتیشە لە مزگەوت ئاشکرایکی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ زەواج ژن هێنان ئاشکرا بکەن لە مزگەوتەکانە و فەرمی با ژنانیش دەف لێ بدەن بۆی. پاشان ئەفەرمێ ما یراعی فی احوال المرأە ئەو خاڵانەی کە گرنگە ڕەچاوی بکەی لە حاڵی ژنە ئەفەرمێ يعتبر في المنكوحة نوعان أحدهما للحل والثاني لطيب المعيشة. ئەفەرمێ دوو جۆر خاڵ هەیە کە بێ ئاگاداری بی لە ئافرەتا و لە پیاویشا یانی عەکسەکەشی بۆ ئەوەی حەڵاڵت بێ بیکەیتە خێزانی خۆت و بۆی ژیانێکی خۆشی لەسەرا بەری لەگەڵا بەسەر بەری فالنوع الأول أن تكون خلية من موانع النكاح نەوعی یەکەمیان بریتیە لەوەی کە ئەو ژنە حاڵەتەکانی ڕێگریەکانی زەواجی تیانە بێ ئەو ڕێگریانەی کەوا ئەکات تۆ زەواجی لەگەڵ نەکەی التي ذکرها الفقهاء، ئەوەی کە فەقیهەکان و زاناکانی ئیسلام باسیان کردووە لە بەڵگەکان وەریان گرتووە. کأن تکون قریبە للزواج، بۆ نموونە هەوڵ بدەی کەسی نزیکی خۆت نەهێنی، چونکە زۆربەی ئەو کەسانەی کە تووشی فالیج و زیگماکی و ئەو بابەتانە بن بەهۆی ئەوەیە کە دایک و باوکە زۆر تێکەڵاو و نزیکن لە یەکەوە، خوشکەزاییەکن، برازاییەکن، پورزاییەکن، ئامۆزایەکن، خاڵۆزایەکن، چییەکن، ئە بۆ شێوە. ئەفەرمێ، بأن تکون من اصوله او فصوله، بە شێوەیەک یا لە ئەسڵەکانی بێ یا لە فەسڵەکانی بێ. لە ئەسڵەکانی بێ چۆن یعنی ئامۆزا خاڵۆزا پورزا. لە فەسڵەکانی بێ یعنی ئامۆزازا خاڵۆزازا پورزازا. یاخود کە امهات والأولاد والإخوة وأولادهم ئەمە ئەوانەن کە یوستەحەب، بەڵام هەندێک واجبە نەیانهێنیت بە هیچ شێوەیە زەواجیان لەگەڵ بکەی ئەوانەی کە خوای پەروەردگار باسی کردووە لە قورئان ئەوانەی کە خوای پەروەردگار باسی کردووە کە فەرمی حرمت علیکم امهاتکم دایکانتان و بناتکم کچانتان و اخواتکم خوشکانتان و عماتکم پورەکانتان لە باوکەوە خالاتکم پورەکان پورەکانتان لە دایکەوە. وأمهات نسائكم خەسووتان. وأخواتكم من الرضاعة ئەو کچانەی کە شیرتان لەگەڵ خواردون یا ئەو کوڕانەی کە شیرتان لەگەڵ خواردون. وأمهاتكم من الرضاعة أمهاتكم اللاتي أرضعنكم ئەو دایکانەی کە شیریان پێداون بۆتان نییە بیانهێنن کە مێردیان بن. وربائبكم اللاتي في حجوركم ئەو کچانەی کە دایکیتان هێناوە بووە بە ژنتان اللاتي دخلتم بهن و دواتر دایکی ئەمرێ خۆی خۆت گەورەت کردووە بڕۆی مارێکی تۆ لە خۆت بڕۆی دایکیشی خۆمە نابا ئەویش بێنم ئەوش حرامە کردو باوکیت لێ ئەبیتە ڕەبیبەیە وأن تجمعوا بين الأختين دوو خوشک بەیەکەوە بێنی یان أن تجمع بين المرأة وعمتها یا خالتها پور و کچێ بەیەکەوە بێنی پور لە باوکەوە بێ لە دایکەوە بێ هەمووی حرامە. پاشان ئەفەرمێ أو تكون محرمة بالرضاع أو بالمصاهرة یاخود لە ڕێی شیر خواردنەوە یاخود لە ڕێی ژن و ژنخوازیەوە هەر هەمووی حرامە تۆ نزیکی بکەوی بهێنی. پاشان ئەفەرمێ وأما الخصال المطيبة للعيش ئەمە موانعی نیکاحی تۆ ناتوانانی بیانی موانعەکانی جۆ کوتمان هەندێکی فەرزە نابێ بە هیچ شێوە بێنی هەندێکی باشترە خۆتی لێ بپارێزی وەک ئەوەی کە خزمی نزیکی خۆت وانە بێت. پاشان ئەفەرمێ أما الخصال المطيبة للعيش التي لا بد من مراعاتها في المرأة ليدوم العقد وتتوفر مقاصده مقاصده فهي ئەفەرمێ و تایبەتمەندیانەشی کە باشتر وایە لە ژنە هەبێ بۆی بە ژیانێکی خۆش لەگەڵی بژیت کە زۆر گرنگە تۆ گرنگی پێ بەیت و بیزانی بریتین لەمانە، الأولى أن تكون صالحة ذات دين ئافرەتێکی صالیحە و خاوەن دین بێ وەکو باسمان کرد، فهذا هو الأصل ئەوە ئەسڵە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمێ دەست بگرە بۆوە تربت یداک دەست بە بەرەکەت ئاچێ. وبه ينبغي أن يقطع الاعتناء زۆر گرنگە پیاوان ئەمە خاڵی لە پێشینەیان بێ لە زەواجا و بگەڕێن بە دواوە فإنها إن كانت ضعيفة الدين في صيانة نفسها وفرجها أزرت بزوجها وسودت بين الناس وجهه فەرمی خۆ گەر بێت و دینی نەبێ نەتوانێت داوێنی خۆی پارێزێ دوای لە فەیسبوک و لە ئینستاگرام سێرەکەی چوار مێردی هەیە فرە پیاویەکا لەوێ ئەفەرمێ زەرەر لە خۆیەیا و لە مێردەکەشی و ڕووی مێردەکەشی ڕەشەکا و ڕووی بابیشی و کەسوکاریشی هەمووی ڕەشەکا بۆی خەریکی فعل و فەسادیە بێت و کەشفە بێ و دوای حیا و شەرەفیەچ پیاوەکەش بۆ خۆی سەرشۆڕە بێت. پاشان ئەفەرمێ ولهذا بالغ رسول الله صلى الله عليه وسلم في التحريض على ذات الدين فقال تنكح المرأة لمالها وجمالها وحسبها ودينها فعليك بذات الدين تربت يداك. ئەفەرمێ بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر گرنگی دا بەوەی کە ژنێک بێنی دین و ئەخلاقی هەبێ. فەرمووی ژن لەبەر چوار شتێنرێ ماڵی و جوانی و کەسایەتی، بەڵام تۆ دینەکەی بگرە ئەو وەختە بەرەکەتت توش ئەبێ بەڵام دینەکەی نەگری ئەوانی تر بگری بەرەکەتت توش نابێ. الثانية حسن الخلق وذلك أصل مهم في طلب الاستعانة على الدين فإنها إن كانت سليطة بذيئة اللسان سيئة الخلق كان الضرر منها أكثر من النفع. فەرمی ئەخلاقی جوان بێ لەگەڵ مێردە بزانێ هاوسەرگیری چییە و مێرد چییە و چۆن ڕێزی بگرێ و ڕایگرێ فەرمی چونکە بەڕاستی ئەگەر زمان درێژ و بەدڕەوشت بێ ئەخلاقی ناشرین بێ زەرەری زیاترە بێ لە قازانجی ئەوە بەڵایە لەو ماڵەیە. الثالثة حسن الوجه جوانیەکەی بەقەر خۆی جوان بێ هیچ نەبێ. فذلك أيضا مطلوب ئەمەش ئەفەرمێ داخوازیەکی ترە بەقەر یەکتری جوان بن. إذ به يحصل التحصين بەهۆی ئەوەوە ئیتر ئەو پیاوە کە ئافرەتەکەی جوان بوو زیاتر هۆگریە بێ و ئاوڕ بۆ ئافرەتی تر ناداتەوە. والطبع لا يكتفي بالدميمة غالبا بە هەمان شێوە کچیش ئەگەر مێردەکەی جوان بێ ئیتر ئاوڕ بۆ پیاوی تر نایەتەوە. ئەفەرموێ بۆیە ئەگەر بێت و ئافرەتەکە جوان بێ ئەوەی تر بەلای خراپەکاریان ناڕوا و خۆی پارێزێ. هەندێ تەبعیش ئەفەرمێ بە دەست خۆی نییە لە ناشرینی ڕاکە جاری وایە کە بۆی دەرەکەوێ ناشرینی هەیە نایەوێ. وما نقلناه من الحث على الدين وأن المرأة لا تنكح لجمالها ليست زجرا عن رعاية الجمال. فەرمێ ئەو حەدیثەی پێغەمبەریش صلی الله علیه وسلم کە فەرمێ لەبەر دینەکەی بیهێنە مەعنای ئەوە نییە کە ئێمە نەقڵمان کرد بۆی تر مەبەستمان ئەوەیە قەدەغەی ئەوە بکەین کە گوێ بە جوانی بدەی نا ئەبێ گوێ بە جوانیش بدەی بەقەر خۆت جوان بێ هیچ نەبێ. بل هو زجر عن النکاح لأجل الجمال المحض مع فساد الدین ئەفەرمێ بەڵکو ئەوە قەدەغەی. خواستنی ئافرەتێکە کە جوان بێ و دینی نەبێ، دینی خراپ بێ. ئا بەد ڕەوشتێک لەچکێ کاتە سەری دوای بۆی لەچک ناشرین کە دوایش لەچکە فڕێیاتەوە. ئا ئەمە سێرەکەی خەڵک لەولاڵێ من هێنمەوەڵێ من هێنمەوە تەواو تەوبەی کردوتە بە جارێ چاوەڕێکە چاوەڕێکە خۆت چوار مانگی نەبرد. بەس لەبەر جوانیەکەی یان زەمیان فإن الجمال وحده في غالب الأمر يرغب في يرغب في النكاح ويهون أمر الدين. فەرمە چونکە زۆر کەس هەیە کە جوانیەکە بینێ ڕاستەوخۆ پەلامارە دا و کچەکە مارە ئەکا و گوێ بە دینەکە نایە. ويدل على الالتفات إلى معنى الجمال إذ الألفة والمودة تحصل به غالبا. فەرمی بەڵام ئەگەر جوانیەکە لەگەڵ دینەکە بێ واڵی بژێریت بە شێوەیەک بەقەر خۆت جوان بێ لە ژنانیش و لە پیاوانیش ئەفەرمێی تر ئولفەت و خۆشەویستی و ڕێز لە بەینیانا دروست ئەبێ وقد ندب الشرع الى مراعاة اسباب الالفة ولذلك استحب النظر فەرمێ شەرع حەڵاڵی کردووە سەیری یەکتر کەن هەر لەبەرەوەیە بۆی جوانی یەکتریان بەدڵ بێ و یەکتری هەڵبژێرن بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، ان فی اعین الانصار شیئا فاذا اراد احدکم ان یتزوج منهن فلینظر الیهن فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە چاوی ئەنصارەکانا شتێک هەیە ئەگەر یەکێ ویستی یەکێ لە ئافرەتە ئەنصاریەکان مارە بکا با جوان تەماشای بکا. قال الاعمش كل تزويج يقع على غير النظر فآخره هم وغم. ئیمامی ئەعمەش فەرموویەتی هەر ژن و ژن خواستنێ هەر ژن و ژن خواستنێک و هەر شووکردن و زەواجێک یەکتر بینینی تیانە بێ کۆتاییەکەی خەم و پەژارە و لەبەر یەک هەڵوەشانە. هەنێ ئافرەت کاڕۆی سەیرێکی وەکوایە نەوتی بێ دوای کای هێنی بینی ئایا ڕۆی سەیرەکەی خۆی بۆیاخ کردووە هەر ڕێک چۆن ئێستا بڵین بۆ نمونە ئەو دیوارە بێنن ڕسمێکی جوانی ئافرەتێکی جوانی لەسەر دروست کەن هەموو دەموچاوی خۆی داماڵیوە یەک ڕسمی جوانی لەسەر دەموچاوی خۆی دروست کردی وەڵات تۆی بینی دوای شەوکە خۆی شۆرەویەتە پاڵێ ئاسێریکێکی ئەرێ ئەمە بوو من هێنابووم خاتری خواوە چییەوەی خۆم چی لێ هاتۆ بڵێ ئەمە خەو بێ بینم ئەمە لە پاڵمایە ئەوە گوایە نەودی بێ بۆیە خیرەکەی خەم و خەفەتە بەڵێ بۆیە بێ جوان بیبینی بە بێ میکیاج و بابەتانە ئەویش تۆ ببینێ چونکە ئەمڕۆ کوڕیش هەیە میکیاجەکە عینشت. ومعلوم أن النظر لا يعرف الخلق والدين والمال وإنما يعرف يعرف الجمال من القبح. ئەفەرمێ ڕوونیشە کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرموویەتی سەیر بکەن سەیرکردنە فەرمێ خۆ دین و ئەخلاقەوە دەرناخە بەڵکو بەس بەس جوانی دەرەخە. قال صلى الله عليه وسلم خير نسائكم من إذا نظرت إلي نظر إليها زوجها سرته وإذا أمرها أطاعته وإذا غاب عنها حفظته في نفسها وماله. ئەفەرموێ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی باشترین ژنە و ژنەیە کە سەیری کرد دڵی خۆش بێ کە ئەمری پێکرد جێبەجێی کە کە دوور بووی لێوەی بتپارێزێ لە ماڵ و سەروەت و سامانتا و لە خۆشیە. وروي أن رجلا تزوج على عهد عمر رضي الله عنه وكان قد غضب فنصل غضابه فاستدعى عليه أهل المرأة إلى عمر وقالوا حسبناه شابا فأوجعه عمر ضربا وقال غررت القوم. فەرمی لە سەردەمی ئیمامی عومەرە لە سەردەمی ئیمامی عومەرە ئەفەرمێ پیاوێک سەر و ڕیشی خۆی بۆیاخ کرد و تەزویرێکی کرد ئێستا باسمان کرد کە لە پیاوانی شام تەزویرە خۆی کامل بۆیاخ کرد و چونکە ئێستا پیاویش فێر بوون بۆ تۆکس و شتەکەن کە ئەم چرچانی ئێرەیان دروستە بێ بۆ تۆکسی تێکەن ئەوە بیستومە بەخوا قەسەم پیاو هەبووە پرسیاری ئەوەی کردووە تەلەفۆنی کردووە 50 ساڵ عمری بوتێتی وا بکەم قەینە کوڵمیانینی تێکەن و فەرمێ لە سەردەی مامی عمەرا پیاوێک سەروڕیشی ڕەشەکە و ئەچێتە داوای کچەکەیان ئەمانیش کە سەروڕیشە بینن کچەکەی پێدەن نازان کە ئەمە تەمەنی هەڵیانە خەڵەتێن دوایی کە کچەکەی پێدەن کچەکە ماوەیە لەگەڵ یە بێ وردە وردە بۆیاخ کە لاجی دەرەکەوێت کەمە تەمەنیە پیرە وەڵا کچەکە ڕاتەوە بۆ لای کەسوکار ئەڵێ من تا ناوە پیرەمێرد باشە ئەچن شکاتی لێکەن لای ئیمامی عومەر ئەڵێن ئەم پیاوە هەڵی خەڵەتانین بۆیاخی کردووە ئێمە وامان زانیوە گەنجە و گەنج نیە ئیمامی عومەر کابرا بانگەکە و لێدانێکی چاک لێدا ئەڵێ غەدرێ کردووە لە قەومەکە ئەڵێ خەڵەتانون غەشە لێ کردوون بۆ ئەڵمە خەڵەتێن بۆ پیاوە کامل بۆیاخ و سمێڵ ڕەش و نازام چیەوانە یاخود سەر و ڕیش ڕەش و عەمامەیەکەنە سەریان وێنە بەر شاشەکان توازانی گەنجن ئەمە هەمووی زۆڵ و ساختەچین کچی خەڵک ئەڵە خەڵەتێن نەمە سەردەمی ئیمامی عومەر بووە هەموویان تێڵانیان نەخوارد. پاشان ئەفەرمێ، الرابعة ان تکون خفیفە المهر وقد نهی عن المغالاة فی المهور وکان عمر ینهی عن المغالاة فی الصداق یقول ما تزوج رسول اللە صلی اللە علیە وسلم ولا زوج بناته بأکثر من اربعة درهم ولو کانت المغالاة بمهور النساء مکرمة لسبق الیها رسول اللە صلی اللە علیە وسلم. ئەفەرمێ، سوننەتیشە مارەیی کچەکە کەم بێ زۆر نەبێ ئەوەی ئەمڕۆ داواکە پێشەکی و پاشەکی و نازانم چی و چی ئەم بەنە داواکەنی تر کوڕی داما و ژنیەر بۆ نە بۆیە فەرمێ بەڕاستی پێغەمبەری خوا صلی سەلەم یا شەرعی ئیسلام نەهی کردووە لە مارەی زۆر کچان مارەی زۆریان بۆ داواکەن فەرمێ بە تایبەت ئیمامی عومەر نەهی لێ کرێ فەرموو پێغەمبەر صلی سەلەم هەم خۆی ژنی هێنابێ یا کچەکانی بەشوودابێ مارەیەکەیان 400 دیرهەم زیاتر نەبووە واتە 19 مسقاڵ ئاڵتون. ئینجا فەرموویەتی ئەگەر مارەی زۆر ڕێز و شکۆ بوایە پێغەمبەر صلی اللە علیە و سلم زۆرترین مارەی داوا کرد بۆی زۆرترین ڕێز و شکۆ بۆ کچەکانی خۆی بێ خۆ قابیلە کچەکانی خۆی لە بەڕێز بووە لای بەشکۆ بوون بۆیە فەرمودەیەکمانەیە پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمێ خێر لە زەواجێکە یاخود باشترین ژنە و ژنەیە کە مارەیەکەی کەمە. وكما تكره المغالاة في المهر من جهة المرأة فيكره السؤال عن مالها من جهة الرجل. فەرمێ چۆن دروست نییە مارەی زۆر داوا بکەیت و باش نییە لە پیاو بە هەمان شێوە پیاویش بۆی نییە تەماعی هەبێ لە ماڵی ژنا و پرسیاری ماڵەکەی بکە چەند پیاکەی معاش چەنە چەنە هەیە کوڕ هەبووە و دێتی وەڵا من ئیلا ژنێک هێنم معاشیە ئەتەوێ ئەو بێ بە قەوام بەسەرتەوە بێ بە پیاو بەسەرتەوە تۆ بژیێنێ ئەوەیە بە دیارە ناپیاوە. ولا ينبغي أن ينكح طمعا في المال. قال الثوري إذا تزوج الرجل وقال أي شيء للمرأة فاعلم أنه لص. ئیمامی سفیانی ثەوری فەرموویەتی هەر کەسێ هەر پیاوێ ژنێکی هێنا وتی ئەو ژنە خاوەنی چی و چییە معاشی چەنە ئیشی چییە دەوامی چییە فەرموویەوە دزە ئەوە بۆ پارە ئەیهێنێ بۆیە فەرمووی باش نییە بۆ پارە بیێنێ. پێنجەم، ان تکون المرأة ولودا فاذا عرفت بالعقر فلیمتنع عن تزوجها، پێنجەم ئەفەرمێ، باشتر وایە ئەو ئافرەتە وەلود بێ، مناڵی زۆر ببێ، ئەگەر ئەفەرمێ نەیهێشت مناڵی بێ یاخود مناڵی نەبوو نەیهێنێ، وەکو واس باسمان کرد پێغەمبەر صلی الله علیه و فەرمێ من شانازیتان پێوە کەم لە ڕۆژی قیامەتا لە ناو پێغەمبەران و لە ناو ئومەتەکانیشا بە زۆریتان بۆیە ئافرەتە بێن مناڵی زۆر بێ، گەر نایەڵێ زۆری بێ مەیهێنە نەتەوێ. هەر کاتێ مەنعی کرد بڕۆ ژنێکی تر بێنە با ئەو بۆخۆی مەنعی خۆی بکا. السادسة أن تكون بكرا قال صلى الله عليه وسلم لجابر قد نكح ثيبا هلا بكرا تلاعبها وتلاعبك بۆ گەنجانە فەرمێ شەشەم خاڵ باشترە ئافرەتەکە کچ بێ چونکە بە جابری فەرموو کچێکت بێنە بەڵام ئەوە بوو جابر کە وتی من خوشکم هەیە وەکو باسمان کرد لە فەرموودەکە پێغەمبەر صلی الله علیه وسلم ڕازی بوو پێی کە کارێکی باشی کردووە بێوەژنێکی عاقڵی هێناوە. السابعة أن تكون نسيبة أعني أن تكون من أهل بيت دين وصلاح فإنها ستربي بناتها وبنيها فإذا لم تكن مؤدبة لم تحسن التأديب والتربية. مەرجی حەوتەمە فەرمێ ئەهلی دین و سەلاح بێ لە ماڵێکا هاتبێتە دەرەوە باوک و باپیرانی ئەهلی دین و ئەخلاق و ڕێز و شکۆ بن چونکە ئەمە سبەینێ مناڵی بۆ تەربێتەیە ئەگەر خۆی دین و ئەخلاقی نەبێ مناڵەکانی چۆن بە دین و بە ئەخلاق تەربێتەیە. الثامنة أن لا تكون من القرابة القريبة فإن ذلك يقلل الشهوة فهذه هي الخصال المرغبة في النساء. هەشتەم خاڵە فەرمێ زۆر زۆر نزیک نەبێ لێتەوە تێکەڵاون زۆر لە ڕووی عایلەوە مە دوای ماوەی تر ئەوەنە تێکەڵاو بوون لە مناڵیەوە بەیەک گەورە بوون وەکو خوشک و برای لێ زۆر زەوقیان ناچێتە سەر یەکتر ئەو وەختەش زەواجەکەیان فاشیلە و فەشەلە هێنێ و خاڵی تریشی هەیە باسمان کرد فەرمێمە ئەو مواصفاتانەیە کە بێ لە ژنی باشا بن پاشان فەرمێ ويجب على الولي أيضا أن يراعي خصال الزوج ولينظر الكري... لكريمته فلا يزوجها ممن ساء خلقه خلقه او خلقه او ضعف دینه ئەفەرمێ بەهەمان شێوە باوکان لەسەریانە تەماشای ئەو پیاوانە بکەن کە کچیانە دەنێ ئەو کچە بەڕێزیان ئەروان نەخەنە دەسی پیاوانێکی بێڕێز و بەدڕەوشتەوە نەیدەن بە پیاوێک ئەخلاقی ناشرینە نەیدەن بە پیاوێک شکڵ و شێوە چڕوچاوی ناشرینە و تەبیعەتی ناشرینە و قێزەون و پیس و پۆخڵە نەیدەن بە پیاوێک کە دینی لاوازە نەیدەن بە پیاوێک کە ناتوانێت مافەکانی دابین کە أو قصر عن حقوقها. فالنکاح رق فلینظر احدکم أین یضع کریمته. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی نیکاح چییە؟ یا عایشە خاتوون ئەفەرمێ عایشەی. خێزانی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی بەڕاستی کچ بە شودان وەکو وایە کچەکەت بکەی بە خزمەتکاری پیاوێک جا بزانە ئەی دەست چە دەست چ پیاوێ پیاو یا ناپیاو. قال رجل للحسن قد خطب ابنتي جماعة فمن أزوجها؟ قال ممن يتقي الله فإن أحبها أكرمها وإن أبغضها لم يظلمها. حەسەنی بەسری کابرایەک ئاو بەلای وتی سێ چوار کەس کچەکەمیان داوا کردووە بە کامیانی بەم فەرمووی بیە بەوەیان کە تەقوای خوای هەیە چونکە ئەگەر بێت و خۆشیشی نەوێ ڕێزی لێ ئەگرێ و ئەگەر ڕقیشی لێ بێ زوڵمی لێ ناکا حەقەکانی هەر ئەپارێزێ ئەمە مواسەفاتی پیاوی باش و ژنی باش و شروطی عقدی نکاح و ئادابی بوو ان شاء الله دەرسی داهاتوو ئەچینە بابی سێیەم کە بابی معاشەرەیە والحمد لله رب العالمین.